ئەوکاتەت باش، بەخێرهاتی بۆ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان، گەیشتینە لاپەڕە 37. ساغ بکەوە ئەژمێر بکە ئەو هۆکارەی بەکاری دەهێنی بڵێ. هۆکار مانای چیە؟ واتە ئەو ڕێگەیەی کە بەکاری دەهێنی بڵێ. سێ ڕێگە هەیە. ڕێگەی یەکەم ڕێگەی خەمڵاندن. ڕێگەی دووەم ڕێگەی ئەژمێرکردن بەهۆی پێنووس و کاغەز. ڕێگەی سێیەم، بەکارهێنانی ئامێری بژمێر یان ژمێرەر یان حاسیبە یان کالکولەیتەر. سێ ڕێ هەیە. ئەمن لێرە لە پرسیاری ژمارە یەک دەبینم دوو ژمارە هەیە، ژمارەی یەکەم لە سەرەوە نووسرایە 89634، ژمارەی دووەم لە خوارێ نووسرایە 26512. ئەگەر ڕێگەی خەمڵاندن بەکاربینم ژمارەی سەرەوە دەکەمە 90 هەزار چونکە نێزیکە لە 90 و هەزار. ژمارەکەی خوارێ دەکەمە 30 هەزار. ئەوجا لێ دەرکردن. سفرەکان سفر کەم سفر هەر سفرە هەر چار سفرەکەی دەنووسمەوە. نۆ کەم سێ یەکسانە بە شەش. واتە جیاوازییەکە یەکسانە بە نزیکەی 60 هەزار. بە نزیکەی، سەدا سەد نا، بەڵکو بە نزیکەی 60 هەزار. ئەوە خەمڵاندن. ڕێگەی بەکارهێنانی پێنووس و کاغەز ئەوهایە، هەمیشە دەچم لە لای دەستی ڕاست دەست پێ دەکەم. چار کەم دوو، تەنیا ئەو دوو ژمارانە، چار کەم دوو یەکسانە بە دوو، لێرە دەنووسم. ئەوجا سێ کەم یەک یەکسانە بە دوو، ئەویش شەش کەم پێنج یەکسانە بە یەک، نۆ کەم شەش یەکسانە بە سێ، هەشت کەم دوو یەکسانە بە شەش. بەڕاستی کردیە چەند؟ بە تەواوی کردیە ئەگەر دابڕینەکان دروست کەم، دابڕینی یەکەکان ئەو سێ ژمارە، دابڕینی هەزارانیش 63122، بەڵام بە خەمڵاندن بە نزیکەی 60 هەزار. بە ڕێگەی بژمێر، ئەگەر بژمێرت هەبوو بەکاری بینە، ئەگەر بژمێرت نەبوو دەتوانی بچیە ماڵپەڕی گووگڵ، لێرە دەنووسین بە ئینگلیزی calculator ئەوها دەنووسین calculator واتە بژمێر، ئەوها نووسینەکەی دەنووسی ئەو بژمێرە دێ هەرچ بژمێرەک بوو دەست پێ دەکەی بەکار دەینی لۆ ئەژمێر کردن. ژمارە یەکەممان چەند بوو؟ ژمارە یەکەم 89634. 89634. ئەوە لێرە نووسیم دیارە. ئەوجە پاشان هێمای کەم لێدەرکردنە. ژمارەی دووەم 26512. 26512. ئێستا کە هەردوو ژمارەکەم نووسی کەم لە مابەینیان هەیە ئەوجا هێمای یەکسانە بە 63122. پرسیاری ژمارە دوو لێرە کۆکردنەوەیە یەکەم جار بە خەمڵاندن ژمارەی سەرەوە 437702 ە. دەیکەمە. پرسیاری ژمارە دوو، ئەو ژمارەی سەرەوە هەتا بە تەواوی بخینمەوە دەیکەمە دوو دابڕین، دابڕینی یەکەکان و دابڕینی هەزاران، کەواتە 437702. ئەگەر بمەوێ بیخەمڵێنم دەیکەمە بۆ وێنە چەند دەیکەمە 400 هەزار ئەوها 400 پاشان هەزار. ژمارەی خوارێ 58390 ئەگەر بیخەمڵێنم بیکەمە 60 هەزار بۆ وێنە 60 ئەوجا هەزار ئەوجا کۆیان کەمەوە. ئێستا کۆدەکەمەوە سفرەکان لەگەڵ یەک سفر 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 دیسان سفر لێرە سفر کۆ شەش هەر یەکسانە بە شەش ئەو چارەش لێرە هیچ نییە هەر سفر هەیە چار کۆ سفر یەکسانە بە چار سەرجەمی کۆکردنەوەکە کردیە 460 هەزار 460 هەزار بە نزیکەی بە تەواوی نا، سەداسەد نا، بەڵکو بە نزیکەی. ئێستا ئەگەر بە تەواوی کۆکردنەوەکەی ئەنجام دەم، هەمیشە لە لای ڕاست دەست پێ دەکەم، ئەو دووە کۆی دەکەمەوە لەگەڵ ئەو سفرە هەر یەکسانە بە دوو، پاشان ئەو سفرە کۆ نۆ هەر یەکسانە بە نۆ، ئەوجا حەفت کۆ سێ یەکسانە بە دە، بەڵام دە چونکە دوو ڕەنووسە تەنیا یەکەکیان دەنووسم، ئەوەی لای دەستی ڕاست، ئەوەی لای دەستی چەپ، چونکە دە دوو ڕەنووسە، دەستی ڕاست سفر، دەستی چەپ یەک. ڕەنووسەکەی دەستی چەپ لێرە دادەنێم. یەکەکە. ئەوجە ئێستا ئەو سێیەی بەیەکەوە کۆ دەکەمەوە. یەک کۆ حەفت هەشت، هەشت کۆ هەشت 16، 16 دیسان دوو ڕەنووسە، تەنیا شەشەکە دەنووسرێ، یەکەکە لێرە دادەندرێ. پاشان ئەو یەکە لەگەڵ ئەو سێیەی کۆ دەکەمەوە دەبیتە چار، چار کۆ پێنج یەکسانە بە نۆ. پاشان چ مایە؟ دواهەمین شت ئەو چارەی ئێرە مایە بە تەنیایە لێرە هیچ نییە لە خوارێ سفر هەیە کەواتە چار کۆ سفر یەکسانە بە چار. ئێستە دابڕینەکان دروست دەکەم هەتا ئاسان ژمارەکەی بخینمەوە. دابڕین یەکەکان و دابڕینی هەزاران. کو دەخینمەوە زەردەکە 496 هەزار. سۆرەکەی کو دەخینمەوە تەنیا 92. هەمووی بەیەکەوە کو دەخینمەوە 496 هەزار و 92. ئەویش کە نێزیکە لە 460 هەزار کە بە خەمڵاندن بە دەستم گەیشت. ئەگەریش بمەوێ بە تەواوی ساغ کەمەوە دەتوانم بژمێری بەکار بینم بۆی بزانم ئایا هەڵەک شتەکم نەکردیە یان کردیتم. پرسیاری ژمارە سێ بە خەمڵاندن ژمارەی یەکەم واتە ژمارەکەی سەرەوە کە 500 هەزار و 600 تەنیا دەیکەمە 500 هەزار 500 هەزار. ژمارەکەی خوارێ کە 263710 ە دەیکەمە 300 هەزار. ئەوجە لێ دەرکردن. سفرەکان سفر کەم سفر هەر سفر هەر پێنج سفرەکەی دەنووسمەوە. لە کۆتاییەکەی پێنج کەم سێ یەکسانە بە دوو کەواتە جیاوازیەکە بە خەمڵاندن کردیە 200 هەزار. ئەدی بە ڕاستی دەکاتە چەند؟ ئێستا لێدەرکردنەکەی ئەنجام دەدەم. سفر کەم سفر هەر سفر. لێرە سفر کەم یەک چونکە ژمارەکەی سەرەوە سفرە ئەوەی خوارێ یەکە نابی مەجبورم ناچارم شەشەکەی خورد کەمەوە ئەو شەشەی تەنشت سفرەکەی کە شەشەکەی خورد دەکەمەوە هەمیشە یەک کەم دەبیتەوە لە شەش دەبیتە پێنج شەش نامینێ. ئەو یەکەی کە لێی کەم دەبیتەوە بە بە ڕاستیەکەی بە خۆی دەیە کەواتە یەکەکە هەمیشە دادەندرێ لە تەنشت ئەو سفرەی ئێرە ژمارەکە دەبیتە دە. دە کەم یەک یەکسانە بە نۆ. ئێستا ئەو پێنجەی ئێرە کەم حەفت نابی چونکە پێنج گچکەترە لە حەفت. دیسان دەبی ئەمن ئەو سفرانە خورد کەمەوە چونکە سفریش خورد ناکرێتەوە یەکسەر دەبی ئەو پێنجەی خورد کەمەوە. کەواتە ئەو پێنجەی ئێرە نامینێ دەبی بە چار. ئەو سفرەی تەنشتی پێنجەکەی دەبیتە دە، ئەو سفرەش دەبیتە دە، بەڵام چونکە خورد دەکرێنەوە دەیەکە دێتە لای پێنجەکەی، کەواتە سفرەکان دەبنە نۆ. ئەوەی ڕاستی بی پێنجەکەش دەبیتە 15. کەواتە 15 حەفتی لێ کەم بیتەوە یەکسانە بە هەشت. ئەو نۆیەی ئێرە ئەوە نەما ئەو سفرە نۆ کەم ئەو سێی ئێرە نۆ کەم سێ یەکسانە بە شەش. نۆیەکەی ئێرە کەم شەش یەکسانە بە سێ. ئەو چارەی ئێرە کەم ئەو دووە یەکسانە بە دوو. ئێستا دابڕینەکان دروست دەکەم، 890 لە دابڕینی یەکەکانە، 236 یش لە دابڕینی هەزارانە، خیندنەوەکەم 236890 لێرە کردیە 200 هەزار ئەوە بە خەمڵاندن ئەگەر نا بژمێری بەکار دەینم. لۆ ئەوەی بزانم ڕاستم کردیە یان نا 500 هەزارو 600. لۆ ئەوەی بژمێری بەکار بینم ئەو ژمارانەی کە هەیتم بسڕمەوە کرتە لەسەر ئێرە دەکەم هەتا ژمارەکە بڕوا دەبیتەوە سفر ئەوجە ئێستا بەکاری دەینم 500 هەزارو 600 بوو پێنج 500600 کەم ئەوە کەم 263710. 263710 ئێستا کرتە لەسەر یەکسانە بە ژمارەکە دەرچوو 200 و یان جیاوازیەکە 236890. 236890 یش لێرە ڕاستە. ئێستا دێمە لای ڕاهێنان و شیکاری پرسیارەکان. ئەژمێر بکە و ئەو هۆکارەی بەکاری دەینی بڵێ بۆ وێنە ئەمن ئەگەر خەمڵاندن بەکار بینم ئەو ژمارەی سەرەوە، 983368، دەکەمە تەنیا دەیکەمە 980 هەزار ئەوها ژمارەکەی خوارێ دەکەمە 260 هەزار ئەوهاش دەتوانم لێ دەرکردنەکەی ئەنجام دەدەم سفرەکان هەر وەکو خۆی دەنووسرێنەوە. ئەوجە دێمە لای هەشت و شەش. هەشت کەم شەش یەکسانە بە دوو، نۆ کەم دوو یەکسانە بە حەفت. بە نزیکەی جیاوازییەکە کردیە 720 هەزار. بزانم بە تەواوی دەکاتە چەند؟ بە تەواوی هەشت لێرە هەشت کەم کەم پێنج واتە سێ. شەش کەم دوو واتە چار، سێ کەم یەک یەکسانە بە دوو، سێ کەم یەک دیسان دوو، هەشت کەم شەش دوو، نۆ کەم دوو حەفت. بە تەواوی بە ڕاستی کردیە چ دابڕینی یەکەکان دابڕینی هەزاران 722243 کە نزیکە لە 720 هەزار بە خەمڵاندن. بە بژمێریش ئیدی خوێندکار بە خۆی دەتوانی بژمێر بەکار بینی لۆ ئەوەی ساغی کاتەوە کە ئەنجامی لێدەرکردنەکەی. ڕاستە یان هەر لۆ ئەوەی فێربی بژمێر بەکاربینی. پرسیاری ژمارە پێنج، ئەگەر بە خەمڵاندن بی ژمارەکەی سەرەوە 412533 دەکەمە 400 هەزار. ژمارەکەی خوارێ 283056 دەیکەمە 300 هەزار. ئەوجا کۆیان دەکەمەوە سفرەکان دیسان وەکو خۆی چار کۆ سێ یەکسانە بە حەفت کەواتە بە نزیکەی سەرجەمەکە بووە 700 هەزار. ئێستا بەڕاستی بە پێنووس و کاغەز سێ کۆ شەش لێرە ئەو سێ لەگەڵ ئەو شەشەی کۆیان دەکەمەوە یەکسانە بە نۆ ئەو سێ لەگەڵ ئەو پێنجەی کۆ دەکەمەوە یەکسانە بە هەشت ئەو پێنجە لەگەڵ ئەو سفرەی کۆ دەکەمەوە یەکسانە بە پێنج دوو کۆی دەکەمەوە لەگەڵ سێ یەکسانە بە پێنج یەک کۆی دەکەمەوە لەگەڵ هەشت یەکسانە بە نۆ چار کۆ دەکرێتەوە لەگەڵ دوو یەکسانە بە شەش. ئێستا ئەو ژمارەیە بزانم دەکاتە دابڕینەکان دانێم کو بیخینمەوە 695589 کە نزیکە لە 700 هەزار بە خەمڵاندن تەنیا پێنج هەزارەک مابەینەکەیە. پرسیاری ژمارە شەش بەڕاستی کۆکەمەوە بە پێنووس و بە کاغەز سفر کۆ دوو هەر دوو، سفر کۆ سفر هەر سفر، سفر کۆ نۆ هەر دەکا نۆ، سفر کۆ چار هەر یەکسانە بە چوار، سفر کۆ سێ هەر یەکسانە بە سێ، دوو کۆ یەک یەکسانە بە سێ، دابڕینەکان دروست کەم، لێرە ئەوە دابڕینی یەکەکان، لێرە ئەوە دابڕینی هەزاران، خیندنەوەکەم 334902 ە. ئەگەر بە خەمڵاندن دروستی کەم، ژمارەی یەکەم هەر 200 هەزارەکەی دەنووسمەوە، هەر بە خۆی ژمارە چی باشە، ژمارەکەی خوارێ دەیکەمە 100 هەزار. ئەوجە کۆیان دەکەمەوە، سفرەکان دیسان وەکو خۆی و دوو کۆ یەک یەکسانە بە سێ، بە خەمڵاندن سەرجەمەکەی نزیکەی 300 هەزارە، بەڵام بە ڕاستی کە کۆی دەکەمەوە بە تەواوی 334902 ە کە ژمارەکان لە یەک نزیکن کە هەڵە و شتێوەهای باوەڕ ناکەم تێدا هەبی. لێرە دێمە کۆتایی ئەو وانەیەی هەتا زۆر دوور و درێژ نەبی و لە وانەی داهاتوو باسی ئەو لاپەڕەیەی بە تەواوی دەکەم. هەتا ئەو کات. ئەرێ بە تۆ بە تۆ بە چکەم تۆ بە دەم فێڵە ئەرێ بە تۆ بە تۆ بە چکەم تۆ بە دەم فێڵە ئەرێ ئاخۆ چارە ڕۆژ هەتوو لە دووی جێوێڵە ئەرێ ئاخۆ چارە ڕۆژ هەتوو لە دووی جێوێڵە ئەمانم مان ئەمانم مان ئەمانە مان یارەمان لەوی ئاڕوو چاوی جوان چاوگەلی مەستان خواردومیان خاڵ وردە ڕاش کوشتومیان ئەمانم مان ئەمانم مان ئەمانە مان یارەمان لەوی ئاڕوو چاوی جوان چاوگەلی مەستان خواردومیان خاڵ وردە ڕاش کوشتومیان. ئەرێ خاڵی دەوەکە چەتور شەی وارەکەت ئەرێ خاڵی دەوەکە چەتور شەی وارەکەت ئەرێ هێزی لە پیڕی وایە چەتی و دەنجا و دارەکەت ئەرێ هێزی لە پیڕی وایە چەتی و دەنجا و دارەکەت ئەرێ کۆڵەوانە لا کۆڵ وەڵامانە و مانەکان ئەمن وەک غەریبی چیدەم جەرگم ڕائەکات ئەمن وەملە غەریبی چیدەم جەرگم ڕائەکات ئەمان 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 یارەمان لەوی ئاڵ و چاوی جوان چاوگەلی مەستان خواردمیان خاڵ وردە ڕاش کوشتمیان لەوی ئاڵ و چاوی جوان چاوگەلی مەستان خواردمیان خاڵ وردە ڕاش کوشتمیان خاڵ.